تیشکە قورئانیەکان بەرگی دووەم نووسینی مامۆستا محەممەد فەتحوڵڵا گولەن. اللە نور السماوات والارض. خوا نوور و ڕووناکی ئاسمانەکان و زەوییە، نوور و ڕووناکی بەخشە پێیان. سورەتی النور. ئەوە خوای گەورەیە کە بوونی بەدی هێناوە و ئەم دیو و ئەو دیوی بوونی دەرخستووە و کردویەتی بە پێشانگایەکی بینراو و کتێبێکی خوێنراو و بەو مانایانەی کە نور بە چاوان و دڵارامی بە دڵان دەبەخشێت ویژدانەکانمان گۆش دەکات. لە جێیەکدا نوری ئەو نەبێت چاو نابینێت و بەسیرەت ئیدراک ناکات، زانستەکان تێکەڵ بە وەهمەکان و حەقیقەتەکان ئاوێتەی بیردۆزەکان دەبن و مانای بوونەوەران وەک فەوزایەکی لێ دێت. نە زانستی فەلسەفەیەکی دامەزراو لە مێشکدا و نە ڕۆشنایی مەعریفەتیش لە سینەکاندا بەرهەم دێت. لە خاڵی یەکتربڕی نێوان دەروون و ئاسۆکاندا، ڕۆیشتن لە زانستەوە بۆ ئیمان و لە ئیمانەوە بۆ مەعریفەت و لە مەعریفەتیشەوە بەرەو شعورێکی بەندایەتی قووڵ، تەنها بەهۆی ئەو، منور الانوارەوە مەیسەر دەبێت کە ڕووناککەرەوەی ئاسمانەکان و زەوییە. خۆر و ڕووناکیەکانی ئاسمان و ڕەنگ و جوانیەکانی سەر زەوی و بەسیرەت و ئیدراکی ناو دڵان و خۆشەویستی و عەشق و شەوق کە لەم ناوکانەوە نەشونما دەکەن و بیرکردنەوە و داوەری و لۆجیک و گەیشتن بە حەقیقەت لە ڕێگە جۆراوجۆرەکانی بەڵگەهێنانەوەوە. بەڵێ، هەموو ئەمانە لە سایەی ئەم نوورەدا ڕوودەدەن. بینینی مرۆڤ، ڕەنگەکان و گونجانی نێوان ڕەنگەکان و ڕێکوپێکی و سازان و هاوئاهەنگی و شیعری ئەزەلی ناو هاوئاهەنگی گشتی لە شێوەی زانست و زانیاریدا حەواڵەی دڵ دەکات، بەسیرەتیش ئەم زانستە پارچە پارچانە یاخود ئەم زانیارییە گشتیانە سەر لە نوێ ڕووبەڕووی شیکردنەوە و پێکهێنان دەکات و دەیانگۆڕێت بە مەعریفەت. پەیوەندیکردن بە خوای گەورە و بینینی هەموو شتێک لە سایەی نوور و مەعریفەتی خواییدا، حەقیقەتی مرۆڤ کە دڵۆپێکە دەکات بە دەریا و مەعریفەتی ئینسان کە گەردیلەیەکە دەگۆڕێت بە خۆر و دڵی مرۆڤ کە لە خۆیدا هیچە دەکات بە ترپەی گەردوون. لە بەرامبەر ئەوەدا کە مرۆڤ بە بینین ناتوانێت دوێنێ و سبەینێ و تەنانەت هەموو لایەنەکانی ئەمڕۆ ببینێت و بزانێت، بە بەسیرەت دەتوانێت هەم خۆی و هەم ئەو شتانەی کە دەگونجێت بیانزانێت، هەم پارچەکان و هەم گشتەکان، هەم شتان و هەم حەقیقەتەکانیان و هەم ئەو حەقیقەتە هەرە مەزنەش بزانێت کە گەردوون و ڕووداوەکانی ناوی بە ئاشکرا و نهێنی، ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ ئاماژەی بۆ دەکەن. بەڵێ، بە بەسیرەت دەتوانێت بیزانێت و هەستی پێ بکات و بە گوێرەی پلەکەشی لە یەکێک لە ئاستەکانی یەقیندا پەیوەندی لەگەڵ بەدیهێنەردا دەبەستێت. لە مەعریفەتێکی لەم جۆرەدا، کە دەکرێت ناوی ئیدراکی عەقڵ و هەستی ویژدانیشی لێ بنرێت، خۆ پاراستن لە لێکچوون و لادانەکان بەوە دەبێت کاتێک مرۆڤ وەک گەشتیارێک لە نێو بەڵگە و ئاماژە و ئاماژە بەخشەکاندا گەشت دەکات لە بەرامبەر ئەوەدا کە بە لایەکی چاو سەرنج لە بوون و ڕووداوەکان دەدات و بە بەسیرەتیش لە نوور و منور النور و مصور النور بڕوانێت هەتا زانستەکان ببن بە مەعریفەت و مرۆڤ بە هەستەکانی تووشی لێکچوون نەبێت. ڕوانین بۆ بوونەوەرانیش بە ناوی حەزرەتی نور الانواریشەوە بەوە دەبێت کە لە ژێر سایەی ئەو قورئانەدا بێت کە لە خۆرەکانی ئاسمان درەخشانترە. برهان من ربکم. هەروەها بە نوری میشکاتی پێغەمبەرایەتی حەزرەتی ڕوح سید الانام بێت کە بەرامبەر بە خۆر و مانگی ئاسمان، مانگی دەماغ و خۆری ویژدانەکانمانە. وجعل فیها سراجا وقمرا منیرا. هەموو شتێک ببینرێت و هەڵبسەنگێنرێت. بەڵێ، بەبێ ڕەچاوکردنی نووری ئیلاهی، گەردوون و هەموو شتانی ناوی بریتین لە تاریکی. کاتێکیش بە ناوی حەزرەتی نور الانوارەوە تەماشای دەکرێت، هەموو شتانی بینراو و نەبینراو ڕووناک دەبنەوە و بە ماهیەتی ڕاستەقینەیان هەر یەکەیان وەک زمانێکی گۆیایان لێ دێت. بە پوختی، هەموو شتێک لە نور و تەجەلی نوری ئەوەوە هاتووەتە مەیدان. بە نوری ئەو تەجەلی و ئینکیشاف دەکات. نوری ڕەها و ئەسڵی هی ئەوە. دانەپاڵی نور بۆ لای کەسی تری جگە لە ئەو، یان مەجازی خەواسە یاخود نەزانی عەوامە. ئەگەر هەموان. ئەگەر هەمووان بەم ئەندازەیە ئەم ڕاستییە نەزانن، هۆکارەکەی لە پاڵ ئەوەدا کە ئەو دژ و هاوشێوەی نییە، بریتییە لە تەجەلی توندوتیژی ئەو و دەرکەوتنی دوور لە چەندیەتی و چۆنیەتیەکەی بە بێ هیچ زەحمەت و زۆر لەخۆکردنێک لە ویژدانەکاندا. بەڵێ، هەروەک جاری وایە غەیب دەرگایەکی گرینگی دەورەدانە، هەندێک جاریش دەرکەوتنی توند و تیژ و چڕ و پڕیش دەبێت بە دەروازەی. بەڵێ، خوای گەورە نووری ئاسمانەکان و زەوییە. هەر لە ئاسۆی، اول ما خلق اللە النور، یەوە هەتا دەگات بە هەموو بوونەوەران، درێژە شەپۆلی تەجەلی نوورەکانی ئەون و لەسەر ئاستی بوونی دەرەکیش دەرکەوتنی ئەون. جگە لەمە، دەمەوێت سەرنجتان بۆ لای چەند لایەنێکی دیکەی ئەم ئایەتە ڕابکێشم. هەندێک کەس ڕووناکی نوور تێکەڵاو دەکەن، بەدواشیدا دەڵێن خێرایی ڕووناکی دیارە، ئەی کەواتە خێرایی نوور چەندە؟ سەرەتا پێویستە ئەوە بڵێم کە نابێت نوور و ڕووناکی تێکەڵ بکرێت. پێش لە هەر شت خوای گەورە لەم ئایەتەدا نافەرموێت خوا ڕووناکی ئاسمانەکان و زەویە. کەوایە بۆ تێگەیشتن لە نوور دەبێت مرۆڤ لە سەرچاوەی نوور نزیک ببێتەوە. کانگای نوور خوایە. خواش لە کات و شوێن بەدوورە. کەواتە پێویستە نوورەکەیشی لە چوارچێوەی ئەم تایبەتمەندیانەدا هەڵبسەنگێنرێت. بەڵێ. نوور و شتە نوورانییەکان دەتوانن لە یەک کاتدا لە ملیۆنەها جێگا ئامادە بن و لە کاتێکی زۆر کەمدا لێرە بۆ ئەوێ بڕۆن. ئەوەتا لەبەر ئەوەی جەستەی پیرۆزی پێغەمبەرمان گەیشتبووە ئاستێک دەیتوانی هاوڕێیەتی ئەو ڕۆحە بکات کە بە تەواوەتی نوورانی بوو، ئەوا گەشتی میعراجی لە چەند خولەکێکدا ئەنجام دا و گەڕایەوە. ئەم گەشتەی کە لە هەلومەرجە ئاساییەکاندا ترلیۆن کەڕەت ترلیۆن ساڵی دەوێت، بەڵام سەبارەت بەم گەشتە دەوترێت هێشتا جێگاکەی گەرم بوو کە گەڕایەوە. ئەمەش نیشانی دەدا کە وەک بڵێیت کات بە تەواوەتی تێپەڕێنراوە و گەشتەکەش بەم هەلومەرجە ئەنجامدراوە. بەڵام نابێت لەم قسەمانەوە کەسانێک وا تێبگەن کە نوور بەدیهێنراو نییە. بە مەبەستی ڕێگریکردن لەمە، بە ئەنقەست وشەی وەک بڵێیتم لە پێشەوە بەکارهێنا. بەڵام نوور بەدیهێنراوە، بەدیهێنەری نووریش منور الانوارە. پێغەمبەرمان دەفەرموێت، اول ما خلق اللە النور، واتە، یەکەم شت کە خوا خەڵقی کرد نووری من بوو، واتە ئەو شتەی کە وەکو تۆو خرایە ناو سینەی بوونەوە نووری حەزرەتی محمد بوو. بە کورتی، نابێت نوور و ڕووناکی تێکەڵ بکرێت. لەوانەیە سەرچاوەی ڕووناکی نوور بێت و ڕووناکی یەکێک بێت لە دەرکەوتنەکانی نوور لەسەر زەوی، ئەویش مەیدانێکی فراوانی تەجەلی لە سەراوە تا سورەییا هەیە. اللهم یا نور النور یا منور النور یا مصور النور یا مقدر النور نور قلوبنا وحواسنا بنور معرفتك وأيدنا بروح من عندك وصل اللهم على سيدنا محمد الذي جعلته قمرا منيرا وعلى آله وأصحابه اقتدوا به شبرا وشبرا.